یاریەکانی شاری سلێمانی لە باخچەی گشتی سلێمانی و مام گوازەرەوە فەرموو. لای بشوان باخان بانیتان باش لێرەوە سڵاوێکی جوان و سەوزاییش بۆ ئێوە پێچێ ئەمڕۆ سلێمانی پێ بخاتە قۆناغێکیکە یاخ قۆناغێکیکە قۆناغێکی نوێ بێ لە سلێمانی بەوەی کە خۆپیشاندانەکان لەوانەیە بەرەو کەسبوونەوە بچن بە پێی زانیارەکانی ئێمە مامۆسایان ئەگەرچی وتیانە خۆپیشاندانەکرێ بەڵام ئەو گەڕانەی خێرایی ئێمەکە بە ناو چەند گەڕێکە کارڕۆشین کۆمەڵە خوێندنگا لە ئێستادا بەڕووی خوێندکارانەکراونەتەوە و کارمەندانی تەندروستیش گربوونەوەکەکەن بەڵام کۆتا بەیاننامە دەرەکەن هەر ئەمڕۆ بایکۆ دەشتێن و ئەچنەوە نەخۆشخانەکانی خۆیان و دەسەکەنەوە بەکار بەو مانای ناکە هەر خۆپیشاندان ناکەن بەڵام بەشێکی زۆریان ئەچنەوە بەشێکیان ئەگەر بە پێی پێویستی خۆیان خۆپیشاندان و ناڕازایەتەکانیان هەر بەردەوامە بێت مامۆسانیش بە هەمان شێوە بڕیارە سعاد نۆ ئەمڕۆ لە بەردەم دادگای سلێمانی گردبوونەوەیەک دووبارە ئەنجام بدرێت بۆ ئەوەی کە هەم ناڕەزایەتەکان بەردەوام بێ و فشار لە حکوومەت بکرێت بۆ هەڵگرتنی ئەو پاشەکەوتی موچەی کە لەسەر کۆی فەرمانبەرانی هەرێمی کوردستان داناوە لە شاری سلێمانی بە پێی ئەوەی کە شاری پایتەختی ڕۆشنبیریە چەندین کۆڕ و چالاکی هونەری هەیە ئەمڕۆ لە سلێمانی لێرە ئەوەی کە زۆر گرنگە ئێمە منی دڵخۆش کرد بەڕاستی لەسەر ئەم شەقامە کۆمەڵێ خوێندکار و قوتابین بینی بەرەو هۆڵەکانی خوێندنە چوون بەڵە بیشوان باخان ئەمە ئەو زانیاریانن کە ئێستا لای من هەبوون لە شاری سلێمانی بەڵێ گەشتێک بەڵێ پەیام لێرمان عەبدوڕەحمانە ئەبوبەکر سوپاس بۆ گواستنەوەی زانیارەکە بەڵێ